سڵاو بینەران و بیسەرانی ئەزیز، من شەنگ خەلیل لە پڕۆگرامی پزیشکیەوە لەگەڵتانم. بابەتی ئمڕۆمان دەربارەی گیر و گرفتەکانی کۆئەندامی هەرسە کە تیایا باس لە هۆکارەکان و نیشانەکانی ئەکەین بە میوانداری دکتۆر حەبیب مەحمود پزیشکی نەشتەرگەری ناوسکبینی و کۆئەندامی هەرس. زۆر بەخێر بێی دکتۆر گیان. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر خۆشحاڵین کە ئامادەی لەگەڵمان ئەمڕۆ. منیش خۆشحاڵم زۆر سپاس. دکتۆر سەرەتا باسی ئەوە بکەین باوترین هۆکارەکانی ئازاری ناوسک چییە؟ ئازاری ناوسک یەکێکە لە نیشانە زۆر باوەکانی کۆئەندامی هەرس کە بە شێوەی ئازار واتە هەر نەخۆشیەک کە لە سکی ئینسانا هەبێ یەکێک لەو نیشانانەی کە دەرەکەوێ پێی بریتییە لە ئازار. ئازارەکەش ئەکرێ ئازارێکی درێژخایەن بێ واتە بۆ ماوەی چەند هەفتەیەک بۆ مانگێک بەردەوام بێ و یان ئازارێکی کتوپڕ بێ و چەند جارێک دووبارە ئەبێتەوە. لە هەردوو ئەم حاڵەتەیا پێویستە کە کەسەکە سەردانی پزیشک بکا و حاڵەتەکەی بە هەند وەربگیرێ بۆ ئەوی پشکنین تایبەتی بۆ بکرێت و چارەسەری بۆ بدرۆزرێتەوە چونکە ئەگەر ئازار بە شتێکی بەسیت سیر بکرێ لەوانەیە هۆکارێ بێ بۆ ئەوەی کە کەسەکە تووشی مەترسیەکی گەورە بێ و لەوانەیە بێتە هۆی ئەوەی کە نەخۆشیەکی کوشندەی هەبێ کەسەکە لەناو بچێ. دکتۆر باوترین نەخۆشیەکان چین کە یەکێکە ئازار ئەبێتەوە هۆی یەکێک لە نیشانەکانی؟ باوترین نەخۆشیەک کە ئازاری پێ دروست بێ بریتییە لە تاوان بە گوێرەی شوێنەکانی سکە گۆڕێ ئەگەر ئاماژە بین بە سک بکەین بە چوار بەشەوە دوو بەشی سەرەوە ینی بەشی لای ڕاست و بەشی لای چەپ بە لە سەرەوە بەشی لای ڕاست لە سەرەوە زۆرترین ئەو حاڵەتانەی کە ڕوئیاوە ئازار دروستەکە بریتە لە بەردی زراو و هەوکردنی زراو و دروستبوونی بەرد لە بۆری زراوە و هەروەها ئەو حاڵەتانەی کە بە هەوکردنی جگەر بەناوبانگە، هەروەها ئەکرێت کە ئیلتیهاب و هەوکردنێکی زۆر توندی گەدە و دوانزەگرەی هەبێ کەسەکە، هەروەها برین ئەوەی کە پێوتێ قورحەی مەعیدە. ئەگەر لە بەشی چەپی کەسەکەوە بێت لە بەشی سەرەوە زۆربەی حاڵەتەکان بریتییە لە هەوکردنی گەدە و هەروەها برینی گەدە و هەروەها ئاوسانی سپڵ و هەروەها هەنێ جار هەیە کە ئازاری بەردی زراو لە لای چەپی کەسەکە دروست ئەبێ بەڵام ئەو ئازارانەی کە لە بەشی خوارەوەیە ئەکرێ پەیوەندی بە هەوکردنی ڕیخۆڵەکانەوە هەبێ ئەکرێ پەیوەندی بە هەبوونی گرێ و شێرپەنجەی ڕیخۆڵەکانەوە هەبێ ئەکرێ پەیوەندی هەبێ بە هەوکردن و دروستبوونی بەرد لە جگە لە بۆری میزکردن هەروەها لە میزڵدان و هەروەها ئەکرێ بەهۆی هەنێ لەو حاڵەتانەوە هەبێ کە پێ وترێ دروستبوونی گیرفانی هەوایی لە ڕیخۆڵە ئەستوورەیە. لە هەموو ئەم حاڵەتانەی کە باسم کرد ئەکرێت جاری وا هەیە نەخۆشیەکە دروست بووبێ بەڵام ئازاریش نەبێ. واتە ئازار یەکێکە لەو نیعمەتانەی کە خوا بە ئینسانی بەخشیوە، چونکە ئەگەر ئازار نەبێت تۆ نازانی کە نەخۆشیەک لە سکتا هەیە. دکتۆر مەرجە هەمیشە نیشانەی نەخۆشیەکانی کۆئەندامی هەرس بێ یاخود ئەکرێت نەخۆشیەکی تر بێ؟ مەبەستم لە ئازاری ناوسکە. لە زۆربەی زۆری حاڵەتەکان پەیوەندی بە نەخۆشی ناوسکەوە هەیە بەڵام هەموو جارێ نا بۆ نمونە جاری وا هەیە کە کەسەکە توش بووە بە جەڵدەی دڵ لە هەنێ حاڵەتی ناباوە جەڵدەی دڵ دڵ خۆی لە قەفەسەی سنگایە بەڵام جاری وایە ئازارەکەی لە بەشی سەرەوەی سکابێ و ئەم حاڵەتە زۆر حاڵەتێکی کوشندەیە ئەگەر کەسەکە ئازارێکی بەردەوامی بەشی سەرەوەی سکی هەبوو نابێ ئەم ئازارە پەیوەست بکا بە گەدەیەوە و بەردەوام بێ لە بەکارهێنانی عیلاج بە تایبەتی ئەو عیلاجەی کە خەڵک بۆ هەوکردنی گەدە بەکارێنێ ئەوەی کە پێوتێ پانتۆپرازۆڵ و ئەو جەماعەتەی چونکە ئەگەر کەسەکە بەدەم ئەم ئازارەیەوە نەچێت لەوانەیە لە ماوەی چەند ساعتێک بۆ چەند ڕۆژێکا کەسەکە بکوژێ. دکتۆر ئەم مەترسیە لەسەر چ تەمەنێکە زیاتر؟ جەڵدەی دڵ بێت و لە ناوچەی ناوسکا ئازارەکە دەربکەوێت؟ ئەکرێت لە هەموو تەمەنەکانە ڕووبا بەڵام زۆربەی حاڵەتەکان پەیوەندی بەو نەخۆشانەوەن کە بە تەمەن و هەروەها بە تایبەتی ئەوانەی کە شەکرەیان هەیە ئەکرێ دەرکەوتنی جەڵدەی دڵ بە شێوەیەکی ناباو لە کۆئەندامی هەرسانە دروست بێ کەسەکە ئازاری گەدەی هەیە و هەروە جاری وای ئەڕشێتەوە هیچ ئازارێکی لە قەفەسەی سنگا نابێ. دکتۆر باسێکی پەیوەندی خۆراک و ئازاری ناوسک بکەین ئەمە تا چەندێک پەیوەندیان پێوە هەیە و ئایا ئەو هۆکا ئەو خۆراکانە چین کە ئەکرێت ببنە هۆی ئازاری ناوسک؟ خواردن و هەروەها خواردنەوەکان پەیوەندیکی ڕاستەوخۆیان هەیە بە ئازاری ناوسکەوە لەبەرەوەی کۆئەندامی هەرس کەوتۆتە ناوسک و هەروەها خواردنیش یەکەم بەرکەوتن واتە بەرکەوتنێکی ڕاستەوخۆی هەیە لەگەڵ ئەندامەکانی ناوسک و هەروەها کۆئەندامی هەرس بۆ نمونە لە گەدە دوانزەگرێ ئەگەر کەسەکە هەوکردنی مامناوەند یا توندی هەبێ بۆ زۆربەی زۆری خواردنەکان ئازاری ئەبێ و هەروەها تووشی بەدهەرسی ئەبێ، کەسەکە سکی ئاوسێ، تووشی غازاتێکی زۆر ئەبێ و ئەو کەسە لەوانەیە تووشی ئەو حاڵەتە بێ کە ئەڵێ هەستەکەم بە کەمترین خواردن خواردنەکە هەرس نابێ لە گەدەما. ئەگەر بینە بەشی خوارەوە لە بەشی خوارەوەی ڕیخۆڵەکان بە تایبەتی کۆڵۆن ئەو کەسانەی کە ئەو نەخۆشیانەی کە پێوترێ کرژبوونی کۆڵۆن زۆربەی زۆری ئەو کەسانە هەستەکەن کە بە چ جۆرێکی خواردن حاڵەتەکەیان خراپترە بێ لەبەر ئەوەی کە جوڵەی ڕیخۆڵەکان تێکەیە خۆراکەکە هەروەها ئەبێتە هۆی دروستبوونی بڕێکی زۆر غازات لەنا واتە کۆئەندامی هەرس و ئەو ئەندامانی کە لە ناو سکی نەخۆشەکەیان لەبەر ئەوەی بەرپرسیارن لە هەرسکردنی خواردن کەواتە خواردن دەورێکی ڕاستەوخۆی هەیە لەسەری. دکتۆر ئەگەر باسی چارەسەری نەخۆشی کۆڵۆن بکەین یانی باوترین چارەسەرەکانی چیە و ئایا توانین نەشتەرگەری بۆ ئەنجام بدەین؟ گرژبوونی کۆڵۆن نابێت کە بە سادەیی لێ بڕوانین، هەر کەسێک کە ئەو حاڵەتەی هەبوو کە باسم کرد ئەوەی کە پێوتە تەهەیوجی قۆڵۆن ئەبێ پشکنینی تەواوی بۆ ئەنجام بدرێت، چونکە هەنێ جار هەبووە کە کەسەکە هەر بە پشکنین بە کرژبوونی کۆڵۆن ناوی بردووە بەڵام لە نەتیجا دەرکەوتووە کە گرێیەکی شێرپەنجە لە ڕیخۆڵەکانی هەیە، واتە هەموو حاڵەتێکی ناباو لە سکی کەسەکەیە لە کۆڵۆنی ئەو کەسەیە ئەبێ پشکنین بە تایبەتی بۆ ئەنجام بدرێ بۆ نمونە کردنی هەناوبینی هەروە پشکنینی پیسایی و بوونی خوێن لە پیساییە زۆر زەرورە بۆی بگەڕێن و هەروەها ئەو حاڵەتی کە زۆر مهمە کە دەستنیشان بکەین کردنی سۆنەر بۆ ئەو کەسە بۆ سکی کەسەکە جاری وایە حڵاتانە هەمووی پاکە بەڵام نابێ کەسەکە هەروە پێی وترێ کە کرژبوونی کۆڵۆنی هەیە لەوانەیە پێویست کا کە فحوصاتی زیاتری بۆ بکرێ وەکو ئەشعەی تەنووری و هەروەها ئەنجامدانی ئەو شتەی کە پێی وترێ endoscopic ultrasound واتە بەکارهێنانی نازور و سۆنەر بۆ کەسەکە. ئەگەر لە کۆتاییە گەشتینە ئەو قەناعەتەی و ئەو دەرەنجامەی کە ئەم نەخۆشیە بریتیە لە گرژبوونی کۆڵۆن و هیچ نەخۆشیەکی ئۆرگانی نییە کەسەکە ئەوا چارەسەرەکەی بەندە بە دوو شتەوە یەکەم خۆپاراستن لەو شتانەی کە ئەبێتە هۆی خراپکردنی حاڵەتی کەسەکە و هەروە ئەو شتێک کە پێوتە reassurance دڵنیاکردنەوەی نەخۆشەکە کە کە ئەم حاڵەتە حاڵەتێکی کوشندە نییە و شتێکی وای نییە کە لێ بترسێ لەگەڵ ئەوەشا دوورکەوتنەوە لە ئەو ستایڵەی کە ئێستا ژیانی لەسەرە و گۆڕینی ستایڵی ژیانی ئەو کەسە لەگەڵ بەکارهێنانی هەنە دەرمان کە هاریکاری کەسەکە ئەکا. و ئایا نەشتەرگەری بۆ ئەنجام ئەدرێ؟ نەشتەرگەری بۆ کرژبوونی کۆڵۆن ئەنجام نادرێت بە هیچ شێوەیە چونکە هیچ سوودێکی لێ نابینێ لەبەرئەوەی نەخۆشیەکە نەخۆشیەکی ئۆرگانی نییە. دکتۆر ئەگەر باسی خواردنەوە کهولیەکان و جگەرە کێشان بکەین ئەمە تا چەندێک کاریگەری هەیە؟ خواردنەوە کحولیەکان لەگەڵ جگەرە بە هەمان شێوە کاریگەری ڕاستەوخۆیان هەیە لەسەر کۆئەندامی هەرسی کەسەکە وەکو چۆن کاریگەری هەیە لەسەر هەموو لەش بۆ نمونە جگەرە کێشان و نێرگەلە کێشان و هەموو بابەتەکانی پەیوەندیکی ڕاستەوخۆیان هەیە بە هەوکردنی بەردەوامی گەدە و هەروەها دروستبوونی برین لە گەدە و دوانزەگرەی کەسەکەیە و هەروەها خواردنەوەی مەشروبات و خواردنەوە کحولیەکان ئەبێتە هۆی دروستبوونی هەوکردنی پەنکریاس یەکێک لە حاڵەتە زۆر زۆر باوەکانی هەوکردنی پەنکریاسی درێژخایەن بریتە لە خواردنەوە کحولیەکان ئەمە سەرباری ئەوەی کە هەردووکیان واتە کحول و جگەرە کێشان پەیوەندیکی ڕاستەوخۆیان هەیە بە دروستبوونی گرێی شێرپەنجەی کۆئەندامی هەرس. دکتۆر ئەگەر باسێکی تەندروستی دەروونی بکەین و تا چەندێک کاریگەری هەیە و ئایا ئەکرێ بێتە هۆی نەخۆشی لە کۆئەندامی هەرسا؟ بەڵێ بە تاکید لەبەرئەوەی کۆئەندامی هەرس ئەو دەمارانەی کە ئەبێتە هۆی جوڵاندن و ڕێکخستنی وزەی کۆئەندامی هەرس لە مێشکەوەیەت. ئەو دەمارانە ئەگەر لە مێشکی کەسەکەیە لە بیرکردنەوەی کەسەکەیە کەسێکی depressed بێ واتە کەسێکی بەتاقەت بێ خەمۆکی هەبێ کێشەی دەرونی هەبێ تەئسیری ڕاستەوخۆی هەبێ ئەبێ لەسەر چالاکی ئەو دەمارانەی کە لە مێشکێوێتە خوارەوە و ئەبێتە ئەو حاڵەتەی کە باسم کرد کە پێوتێ کرژبوونی کۆڵۆن یا تەهیجی قۆڵۆن لەبەرەوەی لەوانەیە بێتە هۆی ئەوەی کە ئەو دەمارە ئیعازی زۆر خێرابدا بە ڕیخۆڵەکان بۆ ئەوی ڕیخۆڵەکان زۆر کش بن ئەو کاتە کەسەکە ئازارێکی توندی ناوسکیە بێ و تووشی سکچوونە بێ جاری وایە بە پێچەوانەوە ڕۆیە ئەم جوڵە و ئەم ڕێکخستنەی کە ڕیخۆڵەکان تەمان جوڵەی ڕیخۆڵەکان زۆر زەرورە بۆ ئەوەی کە خواردن و پیسایی پاڵ پێوەنێ بۆ دەرەوە جاری وایە ئەم ڕیخ ئەم جوڵەیە خاوە بێتەوە لەبەرەوەی دەمارەکە مەژغوڵە ئەو دەمارەی کە لە مێشکیەوە هاتووە مەزبوط نییە ئیشکردنی لەبەرەوە ئەبێتە هۆی قەبزی و مانەوەی بڕێکی زۆر لە پیسایی لە ڕیخۆڵەکانە ئەبێتە هۆی کشانی ڕیخۆڵەکانی ئاوسانی ڕیخۆڵەکانی هەروەها کۆبوونەوەی غازاتێکی زۆر بۆیە نەخۆشە دەروونیەکان و کێشە دەروونیەکان پەیوەندیکی ڕاستەخۆیان هەیە لەسەر یەکێکە لە حاڵەتەکان بۆ نمونە گەر کەسەکە کەسێکی خەمۆک بێ و کێشە دەرونیە بێ ئەبێتە هۆی دروستبوونی برینی گەدا دایمەن ئەو کەسانە کە پێوترێ stress ulcer ئەبانە برینی بەردەوامی گەدایان هەیە و یەکێک لە عیلاجەکان ئەوەیە کە کەسەکە عیلاجی دەرونیشی پێ بدرێ و دڵنیا بکرێتەوە بۆ ئەوەی کە ئەو حاڵەتەی بە بەردەوامی چاک بێتەوە. دکتۆر ئەو نیشانانەی کە ئێمە پێڵێن red flag یان نیشانە زۆر ترسناکەکان کە پەیوەستن بە کۆئەندامی هەرسەوە ئەو نیشانانە چین؟ نیشانەکان زۆر زۆرن ئەکرێ ئازار بێ وەکوتم ئازار نیعمەتێکە کە خوایاوێتی بۆی کە ئێمە زوو بچین بەدەم ئەو ئازاری کە هەمانەوەیە بەڵام جاری وایە هیچ ئازارێک نییە بە تایبەتی ئەو حاڵەتانەی کە حاڵەتی کوشندەن وەکو شێرپەنجە لە زۆربەی حاڵەتەکانە هیچ ئازارێکی نییە کەسەکە بەڵام ئەکرێت چەند نیشانەیەک هەبێت کە دەلالەت بێت لەوەی کە کەسەکە نەخۆشیەکی هەیە لە کۆئەندامی هەرسە ئەوەی کە جەنابت فەرموو کە پێوتێ red flag بۆ نمونە ئەگەر کەسەکە وەزنی بەبێ ویستی خۆی دابەزێ بۆ ماوەیەک کە چەند مانگێکە نزیکی دە کیلۆ دابەزی بێ بەبێ ویستی کەسەکە خۆی بۆ نمونە ئەگەر کەسەکە ئارەزووی خواردنی زۆر کەم بووبێتەوە هیچ ئارەزوویەکی خواردنی نەبێت یا بە پێچەوانەوە خواردنێکی زۆر زۆرەخوا بەڵام وەزنی دابەزێ یا ئەگەر کەسەکە خواردنەخوا بەڵام هەرسی ناکە هەستەکە تووشی بە دەرسی بووە ماوەیەکی زۆرە یا بۆ نمونە کەسەکە تووشی ئەوە بووە کە پێشتر یا قەبز بووە یا هیچ حاڵەتێکی کێشەی نەبووە یان کێشەی نەبووە لە جوڵی ڕیخۆڵەکان دوو ڕۆژدارێ سێ ڕۆژارە چۆتە تەوالێت پیسایی کردووە بە تەبیعی بەڵام ئێستا ماوەیەکە تووشی سکچوون بووە یان هەبوونی پیسایی هەبوونی خوێن لە پیسایی کەسەکەیە و یان ڕەشبوونی پیسایی کەسەکە ئەمانە ئەکرێ red flag بن و ئاماژە بن بۆی کە نەخۆشیەک هەیە کە نەخۆشیێکی شاراوەیە پێویستە کە بە زووی بە دوای بچن دەستنیشانش بکەین. دکتۆر چی دەربارەی زەردوویی ئایا ئەمە مەترسی یانی نیشانەیەکی زۆر مەترسیدارە؟ زەردوویی ئەکرێ تەنها حاڵەتێکی هەوکردنی جگەر بێ و بۆ ماوەی چەند ڕۆژێ هەفتەیە بخایەنێت و کۆتایی بێ کەسەکە ئەکرێت نەبوونی ئەنزیمێکی تایبەتە لە ناو جگەرا کە وا بکە کە جگەر لەگەڵ گوا بکە کە مادەی زەرداو بە تەواوی لەگەڵ یەک بگرێت و بچێتە ناو کۆئەندامی هەرسەوە ئەو کەسە تووشی حاڵەتێکە کە پێوتە Gilbert disease واتە نەمونی ئەنزیمێک ئەم دوو حاڵەتە حاڵەتی زۆر ئاسایین کەسەکە تێپەڕێ هیچ کێشەیەکی نییە بەڵام ئەگەر بەرد هەبێ لە بۆری زراوە لە ناو تورەکەی زراوە بەر دابەزی بێتە ناو بۆری زراو ئەم کاتە حاڵەتێکی زۆر زەرورە کە بە کتوپڕی بەردەکە دەربهێنرێ جاری وایە بریتە لە هەوکردنی پەنکریاس لە هەنێ حاڵەتا کە دروستبوونی گرێی ناو بۆری زراو و یان گرێی ناو تورەکەی زراو و یا گرێی ناو پەنکریاس سەری پەنکریاسە کە ئەبێتە هۆی حاڵەتی گیرانی بۆری زراو واتە ئەکرێ بە دوو بەشەوە بەشێکیان حاڵەتی ئاسایین تێپەڕێ کەسەکە بەبێ سەلامەتی بەبێ بەکارهێنانی هیچ دەرمانێک هەنێکیان پێویستی بە دەرمان هەیە بەبێ نەشتەرگەری و هەنێکی کەیان پێویستە کە نەشتەرگەریان بۆ ئەنجام بدرێ و ئەگەر گرێی شێرپەنجە بوو لەوانەیە پێویست کە نەشتەرگەریشی بۆ ئەنجام بدرێ و لەگەڵ ئەوەشا کە چارەسەری کیمیایی وەرگێ کەواتە وەڵامی پرسیارەکە ئەوەیە کە ئەکرێ حاڵەتێکی زۆر ئاسایی بێ ئەکرێ حاڵەتێکی کوشندە بێ. دکتۆر ئەی حاڵتی کە هەنێ جار کەسەکان توشی زەردویە بن دوای بۆ نمونە لە دەرەوە نانم خواردووە کە پێڵێن توشی تەسەمومی خۆراک بووە ئەمە تا چەنێک مەترسیدارە کە بێتە هۆی زەردووی؟ ئەو حاڵەتەش ڕۆیە ئەگەر تەسم بۆ نمونە خواردنێکی خواردووە تووشی تەسەبوون بووە لە کۆئەندامی هەرسە لە هەمان ئەم کاتە ئەبێتە هۆی هەوکردنی جگەری یەکێکە لەو حاڵەتانەی کە پێوتە acute hepatitis ئەکرێ حاڵەتەکە زۆر کتوپڕ بێ ببێتە هۆی لەو ڕاوەستانی جگەری کەسەکە و ئەکرێ حاڵەتەکە زۆر ئاسایی بێ و تێپەڕێ واتە ئەکەوێتە سەر جۆری توندی هەوکردنەکە و ئەکەوێتە سەر ئەوەی ئایا کەسەکە چەند زوو بەدەم خۆیەوە چووە چۆتە خەستەخانە بۆی عیلاج و مغەزی و شتانە وەرگرێ. دکتۆر ئەی چی دەربارەی قەڵەوی یانی ئایا قەڵەوی ئەکرێ بێتە هۆی ئازاری سک یان گرفتەکانی پەیوەست بە قەڵەویەوە چیە؟ قەڵەوی یەکێکە لە هۆکارەکان کە ئەکرێت. کاریگەری ڕاستەوخۆی هەبێت لەسەر هەموو جسمی کەسەکە. ئەگەر باسی کۆئەندامی هەرس بکەین، بەڵێ قەڵەوی ئەبێتە هۆی هۆکاری زۆر زۆری کۆئەندامی هەرس. بۆ نمونە ئەو کەسانی کە قەڵەون زۆربەی زۆریان ڕێژەیەکی زۆر چەوری لە ناو سکیانایەوە کە پێوتە visceral fat، ئەمانە ئەبێتە هۆی پەستانێکی زۆر لە ناو سکی و ئەبێتە هۆی پەستانێکی زۆر لەسەر ئەندامەکانی سکی کەسەکە. ئەم پەستانە لەوانەیە بگوازرێتەوە بۆ بەشی سەرەوەی سکی بۆ سەر گەدەی کەسەکە، لەبەرو لە کاتی خواردنا دائیمەن هەست بە ئازارەکە و بێتە هۆی گەڕانەوەی ترشەڵۆکی گەدە بۆ ناو سوورێنچک و بێتە هۆی ئەوەی کە دائیمەن هەوکردنی درێژخایەنی گەدەیان هەبێ. هەروەها لە هەمان کاتا کۆبوونەوەی بڕێکی زۆر لە غازات و پیسایی لە ڕیخۆڵەکانیانە بە شێوەیە کە ناتوان ڕیخۆڵەکانیان بە ئاسایی و کەسێکی تەبیعی پاکەنەوە، یان ئەبێتە هۆی ئەو ئەو چەوریە زۆرەی کە لەناو سکیانە ئاتن ئەبێتە هۆی زەخت لەسەر ئەو شوێنانەی کە فتق دروستەکە، زۆربەی زۆریان تووشی فتقە بن. و هەروەها کۆبوونەوەی چەوریەکی زۆر لەسەر جگەری کەسەکە، ئەوەی کە پێوتێ چەوری سەر جگەر، و ئەگەر ئەم چەوری سەر جگەرە چارەسەر نەکرێت لەوانەیە بچێ بۆ شتی خراپ و هەروەها وەستانی جگەری کەسەکە، یان جاری وەها بێتە هۆی هەوکردنی پەنکریاسی کەسەکە، دروستبوونی بەردی زراو کە یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی ئازاری سکی. واتە بڕێکی زۆر ینی نەخۆشی زۆر زۆر هەیە کە پەیوەستە بە قەڵەویەوە و کەسەکان ئەو کەسانی کە قەڵەویان هەیە ئەکرێ هۆکاری سەرەکی ئەو نەخۆشانەی کۆئەندامی هەرسیان تەنها پەیوەست بە قەڵەویەوە. دکتۆر چارەسەرەکانی چییە؟ چارەسەری قەڵەوی قەڵەوی ئەکرێ بە ڕێجیم بکرێ، ئەکرێ بە وەرزشکردن بێ، ئەمە قۆناغی یەکەم، ئەکرێ بە بەکارهێنانی هەندێک دەرمان بێ یا دەرزی بێ، و هەروەها لە قۆناغی ئەخیرا تەنها بریتە لە نەشتەرگەری، واتە بە گوێرەی جۆری قەڵەوی کەسەکە. ئەگەر قەڵەویەکی کەمی هەبێ ئەکرێت تەنها بە خواردن و خۆگرتنەوە لە خواردن و هەروەها وەرزشکردن بێ، ویان بەکارهێنانی هەندێک دەرمان لەگەڵ باڵۆن ویان نەشتەرگەری. دکتۆر نەشتەرگەری قەڵەوی ئایا بۆ هەموو کەسێکی ئەنجامەدەن یاخود تەنها بۆ چەند کەسێکی دیاریکراوە بێ؟ نا بۆ هەموو کەسێک نابێ ئەنجام بدرێ. ئێمە هاوکێشەیەکمان هەیە کە پێی وترێ هاوکێشەی کێش لەسەر باڵای کەسەکە بە مەتر دووجا، واتە ئەوەی کە پێی وترێ BMI Body Mass Index. ئەگەر ئەم هاوکێشەیە لە سەروی چلەوە بوو ئەوە کەسەکە پێویستە نەشتەرگەری بۆ ئەنجام بدرێت، چونکە مەترسی لەسەر ژیانیان هەیە و ئەمانە عادەتەن نەخۆشە زیندە پاڵەکانیان هەیە کە پێی وترێ metabolic disease، چونکە مەترسی لەسەر ژیانیان هەیە، لەوانەیە تووشی مردنی لە ناکاو بن، لەوانەیە مەجموعەیە کێشەی تەندروستیان هەبێ. بۆیە ئەمانە لە سەروی چلەوەن ڕاستەوخۆ توانێت نەشتەرگەریان بۆ ئەنجام بدرێت. ئەگەر لە بینی 35 بۆ 40 بێ ئەو ژمارەیە BMI 35 بۆ 40 بێ و کەسەکە نەخۆشی کەی هەبێ metabolic disease ەکان ئەمانەش ئەتوانرێت ڕاستەوخۆ نەشتەرگەریان بۆ ئەنجام بدرێت. بەڵام ئەگەر لە خوار سی یان لە بینی سی بۆ 35 بێ کەسەکە پێویستە پێشتر هەموو ڕێگاکانیکەی تاقی کردبێتەوە لە وەرزشکردن لە ڕێجیم و خۆگرتنەوە لە خواردن بەکارهێنانی دەرمان یان ڕێگاکانی کە هەموو ڕێگاکانی کەی تاقی کردبێتەوە، بەڵام هەموو ڕێگاکان سەرکەوتوو نەبوو بێ ئەو کاتە ئەتوانین بۆ ئەمانیش نەشتەرگەری ئەنجام بدەین. بەڵام ناتوانین بۆ ئەو کەسانە ئەنجام بدەین کە بە ویستی خۆیانیان داواکەن کە نەشتەرگەریان بۆ ئەنجام بدرێت، چونکە بەڕاستی قەڵەوی خۆی مەترسی لەسەر ژیانی کەسەکە هەیە، بەڵام نەشتەرگەری ئەنجامدانی نەشتەرگەریەکەش خۆی بۆ خۆی مەترسی هەیە لەسەر ژیانی کەسەکە. واتە ئەبێ ئێمە ئەو هاوسەنگیە ڕابگرین ئایا ژیانی کەسەکە بە قەڵەویەوە مەترسی زۆر لەسەرە یا ئەو کەسەی کە قەڵەوێکی زۆری نییە بەڵام ئەوێ نەشتەرگەری بۆ بکەین بیخێنە ژێر مەترسی نەشتەرگەریەکەوە. دکتۆر ئەو مەترسیانە چ بۆ کەسێک لەسەر کەسێک کە پێویستی بە نەشتەرگەری قەڵەوی نییە؟ ئەو کەسەی کە هەموو نەشتەرگەریەک کۆمەڵێک مەترسی هەیە. بۆ نمونە ئەو کەسە خۆی بەنجی ئامەکرێ، واتە کەسەکە بە تەواوی ئەبێ بخەوێنرێ. هەموو کەسێک کە بەنجی ئامەکرێ احتیمالی هەیە کە مزاعفات تیا ڕووبە، لەوانەیە دەرمانەکان تەسیر لە دڵی کەسەکە و لە هەناسەی کەسەکە بکات، لەوانەیە زۆر درەنگ خەبەری بێتەوە. و هەروە مەترسیەکانی کە کە بۆ قەڵەوی ئەنجامەدرێت لەوانەیە چونکە ئێمە لە قەڵەویە یا ئەوەیە گەدەی کەسەکە بچووکەکەین و ئەی بڕین، یان ئەوەیە گۆڕین ڕێڕەی خواردنی بۆ ئەکەین، لە هەردوو حاڵەتەکە بڕینی تێکەی، واتە هەر بڕینێ بکەی لە ئەندامەکانی لەشی کەسەکەیە لەوانەیە خوێنی لێبێت تووشی نەزیف بێ. و ئەو شوێنەی کە ئەی بڕین ئێمە ئەی دوورینەوە، هەموو دوورینەوەیەک لەوانەیە تەقەڵەکە شل بێت، ئەو سیچەی کە لێین لەوانەیە بکرێتەوە شل بێت، ئەبێتە هۆی هۆکاری leak. ئەم دوو حاڵەتە هەرچەند حاڵەتێکی زۆر دەگمەنە ڕووبا، بەڵام ئەگەر ڕووبا لەوانەیە کوشندە بێت. دکتۆر کۆتا پرسیارم دەربارەی ترشەڵۆکی گەدەیە. ئایا هۆکارەکانی ئەم نەخۆشیە چیە و چارەسەرەکانیش چین؟ هۆکارەکانی زۆر زۆرە، یەکێک لەو هۆکارانە کە زۆر زۆر بەربڵاوە بریتییە لە خواردنی fast food و خواردنی مەشروبات غازیەکان کە بە شێوەیەک ئێستا ستایڵی ژیان گۆڕاوە ئەبێتە هۆی ئەوەی کە بەردەوام کەسەکە هەوکردنێکی کەم یا مامناوەندی هەبێت لە گەدەی کەسەکەیە و لە ئەنجامە ئەم ترشەڵۆکە کە زۆر دروستە بێت لە گەدەیا بگەڕێتەوە بۆ بەشی کۆتایی سوورەنچک. یەکێک لە حاڵەتەکانی کە باسم کرد ئەوەیە کە قەڵەوی قەڵەوی زەختێکی زۆر لە گەدە ئەکا ئەبێتە هۆی گەڕانەوەی ترشەڵۆک. یەکێک لە حاڵەتەکان ئەو کەسانەن کە بەتایبەتی لە ئەو کەسان ئەو ئافرەتانەی کە pregnant ن کە دووگیان ئەمانە لەبەرەوەی مناڵەکان لە سکیانایە زەختێکی زۆر لە گەدایانەکە بێتە هۆی گەڕانەوەی ترشەڵۆک. حاڵەتێکی کە بریتە لە شلبوونەوەی ئەو سەمامەی ئەو دەمامکی کە لە بینی سوورێنچک و گەدەیە هەیە شلە بێتەوە ویان فتقی لەگەڵایە ئەو فتقە ئەبێتە هۆی فتقی ناوپەنچک ئەبێتە هۆی گەڕانەوەی ترشەڵۆک و گەدەی کەسەکە بۆ ناو سنگی کەسەکە واتە بە ئاسانی ئەو ترشەڵۆکە ئەگەڕێتەوە بە تایبەتی ستایڵی ژیان کە باسم کرد بۆ ئەو کەسان ئێستا بە شەوانە زۆر خواردن نەخۆن و دەست لە خواردن هەڵناگرن هەتا سەعات دووی شەو جاری وایە تا چواری شەو ڕاستەوخۆ ئەچنە خەون ئەمە هۆکارێکی زۆر زۆر زۆرە باوە لەبەر ئەوەی پێویستە سێ سەعات پێش ئەوەی کە ئێمە بخەوین وازمان لە خواردن هێنابێ بۆ ئەوەی بە دوور بین لەو ترشەڵۆکە. چارەسەرەکانی؟ چارەسەرەکانی یەکەم گۆڕینی شێوازی ژیان، دووهام وەرزشکردن، سێیەم ئەو کەسە ئەبێ وەکو وتم سێ سەعات پێش ئەوەی بخەوێ وازی لە خواردن هێنابێ، چوارەم ئەبێ سەری کەسەکە bed ی کەسەکە سەری بەرز بێ و جلی تەسک لەبەر نەکا بە تایبەتی لە خانمانە و بەکارهێنانی دەرمان ئەکرێ دەرمانەکە بۆ ماوەی کاتی بێ ئەکرێ دەرمانەکە بۆ هەتا هەتایی بێ. پێنجەم خۆ دوورخستنەوە لەو خواردنانەی کە کەسەکە هەست دەکا کە وای لێیەت بۆ نەخواردنی زۆر سوورەوەکراو، خواردنی زۆر برژاو، خواردنی زۆر چەور بێ و هەروەها بیبەر و ترشیات و ئەو شتانەی کە ترشەڵۆکی ناو گەدە زیاد دەکەن. لە ئەخیرەوە ئەگەر ئەم شتانە چارەسەری نەبوو و ئەگەر زانیمان کە پشکنینمان بۆ ئەنجام ما زانیمان حاڵەتەکە پێویستی بە نەشتەرگەریە ئەبێ نەشتەرگەری بۆ ئەنجام بدرێت. زۆر سپاس دکتۆر گیان بۆ زانیارەکانت. زۆر سپاس بۆ ئێوەش سپاستان ئەکەم. زۆر سپاس کە تا ئێستا بینەر و بیسەرمان بوون و تا زنجیرەی داهاتوو هەر تەندروست بن.